الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار بەڕێزان و خۆشەویستانم ئێمە لە خزمەت وانەکانی ئاسایشی ڕۆح و لە خزمەت کتێبی دا و دەوائی ئیمامی ئیبن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ چەند دەرسێکمان گوزەران و باس کرد ممکن نییە دەردێک هەبێ ئێشێک هەبێ ئازارێک هەبێ چارەسەری نەبێ ناکرێ ئازارێکمان هەبێت چ ئازاری دڵ بێ چ ئازاری ڕۆح بێ چ ئازاری جەستە بێ ئیلا ئەبێ خوای گەورە شیفای بۆ ناردبێتە خوارەوە شیفاکان بۆ ئازاری ڕۆح بۆ نائاسایشی و نائارامی ڕۆح بریتە لە قورآن خوێندنی زۆر دوعای زۆر وەکو ابن قیم باسی کە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لەگەڵ کردەوەی صالحی زۆر هەندێ جار شەیتان هەندێک شت بە گوزەر ئەکا بە دڵی ئینسانە یەکێک لەوانە هەمیشە بە بیانووی ئەوەی خۆ ئەرحەم ڕاحمینە خۆی ئەوێ لە زۆر شت بدزێتەوە یا هەنەجار بە ناوی ئەوەی کە تازە من لەسرم نووسراوە چی بکەم خۆی لە هەنێشت ئەدزێتەوە ئەمە کە قەدەرێکەوە هاتووە من چارم نیە ئیلا ئەبێ گوناه کەم وە زۆر لەم بابەتانە کە ئینسان خۆی ئەدزێتەوە هەموو ئەم خۆ دزینەوانەش کە ئاسایشی ڕۆحی ئینسان تێکەدەن بەڕاستی ئینسان خەلەلێک لە لە ڕۆحیە دروست ئەبێ هەز بە نائارامی ئەکا هەز بە بێتاقەتی ئەکا کاتێک یەت پەنا ئەباتە بەر کۆمەڵە شتێ پاساو بکە ابن القیم ڕەزا و ڕەحمەتی خۆی لێبێ کۆمەڵە دەقی زۆری بۆ هێنن بۆی ڕێکی کاتەوە فەرمووی کە چۆن خوا ئەرحەم الراحمینە شەدید العقابیشە عذابی بە توند و ئەلیمیشی هەیە تقریبا لە نێوان هەردوو فکرەکە فکرێکی وەسەتەتی جوانی بۆ ئێمە داڕێژە کە ئینسانی ئیماندار لەم سەر بۆ ئەو سەر سەیرەکە لێرە لە خی گەورە زۆر زۆر ئەترسێ خەوفەکە لێرەشەوە ڕەجایەکی زۆر بە قووەتی هەیە عمر ئاسا ئەگەر کەسێ بچێتە ناو بەهشتەوە هاوارەکە ئەڵێ ئومێدەکەم تەنها ئەو کەسە من بم و ئەگەر یەک کەس بچێتە ناو دۆزەخەوە ئەترسم ئەو کەسە من بم. ئەبێ کەسی ئیماندار بەڕاستی لە نێوان ئەم خەوف و ڕەجایە بێت بۆی ئاسایشی ڕۆحی بۆ دروست بێت چونکە بە تەنهای ڕەجا ئاسایشی ڕۆح دروست نابێ ئینسان تووشی گوناه بێ ئەمڕۆ ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ کە لە خزمەتیا ئەبین ئەچێتە سەر مەوزوعێکی نوێ باسی وەکە ئینسان مەغرور ئەبێ بە دنیا غەڕابوونی مرۆڤەکان بە دنیا باسەکە ئەفەرمێ گەورەترین جۆری خەلق کە مەغرور بووبن بە دنیا کە دنیایان ویستبێ و وازیان لە ئاخرەت هێنابێ ڕازی بوون بە دنیا و پشتیان کردوتە ئاخرەت و قیامەت ئەمانەیەن دڵی خۆیان خۆشەکەن بە حیسابی خۆیان یەن کۆمەڵە پاساو لە دەرونیانە ئەهێنەوە ئەم پاسان ئەم گومانانە ممکنە بۆ دەرونی ئێمەش دروست بێت یەکێک لەو پاساوانێک هێنەوەڵێن دنیا نەقدە ئاخرەتیش نەسیئەیە قەرزە هەمیشەش نەقد باشترە لە قەرز ئەمە بە دڵی خۆیان ئەهێنن هەنێکیان وتویانە ذەڕەت منقودە ولا دڕەت مەوعودە ئەگەر یەک زەڕەی بچووکی منقود و نەقدە ئێستا هەبێ حاضر زۆر زۆر باشترە لەوەی کە دوڕەیەکی زۆر گەورە گەوهر و مرواریت هەبێ بەڵام وعدە پێدرابێ وەرە نەگرتبێ هەندێکی تر وتویانە وتویانە لە ذاتی دنیا یەقینیە ئەوە تا بە یەقین تۆ چێژ وەرەگری بەڵام هی ئاخرەت شەکی تایە قەت واز لە یەقین نایەنم بۆ شەک ئەمە لە دەرونی زۆرێکمانە ئەگوزەرێ ئەفەرمێ ئەمە گەورەترین جۆری شێت فێڵی شێتانەکە لە ئینسانی کردووە ئەگەر نا ئاژەڵەکان والبهائم العجم أعقل من هؤلاء ئەفەرمێ ئاژەڵە بێ زمانەکان زۆر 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 عاقڵترن لەم جۆرە کەسانە فإن البهيمة إذا خافت مضرة شيء لم تقدم عليه ولو ضربت بەخوا ئێستا ئاژەڵێک ئەگەر بزانێت ئەلەوە تووشی زەرێک ئەبێ سەد داری لێ بە ناچێت نزیکی ئەو زەرە ناکەوێت چو ئەزانێت زەرەر لەو بەرامبەرەوە هەیە ئەفەرمێ وهؤلاء يقدم أحدهم على ما فيه عطبه ئەوە یەکەم ئەبین ئەلەوێ کەوت و مرد ئەلەوێ خەوت و مرد ئەلەوێ هەناسەی گیرا مرد ئەلێرا دڵی وەسا مرد لێرا زەختی بەرز بووەوە مرد ئەویان شەکرەی هەبوو مرد ئەمیان سەرەتانی هەبوو مرد. ئەویان هەر هیچی نەبوو مرد ئەویان کوژرا ئەویان کەوت ئەویان هەموو ئەمە ئەبینن هێشتا لەگەڵ ئەمەشە گومانیان هەیە تۆ بڵێ بمرین تۆ بڵێ بگەینە ئەو ڕۆژە هێشتا بە ئامالی گەورەوە ئەفەرمێ ئەم جۆرە ئەگەر ئیمانیان هەبووە بەخوا و بە لیقای خوا واللهی لە هەموو کەس زیاتر حەسرەت و پەشیمانی و نەدامەتیان دەرئەبڕ چونکە ئەزانێ ئەمە بە عیلم ئەزانێ کەەوە بەرەو خوا ئەڕوا تا لێرە کۆتایی وێزگەکەی یەت ئەبێت دابەزە هیچ چاری نییە ئەفەرمی ئەم قسەیە کە کردویانە وتویانە نەقد باشتر لە نەسیئە ئەگەر لە ڕووی عقلیەوە بی پێوین ئەم قسە زۆر زۆر هەڵەیە چۆن ئەم قسە زۆر زۆر هەڵەیە هەر یەکێک لە ئێمە ئێستا ئەگەر پێ بوترێ پێ بوترێ هەندێ پارە دابنێ ئێستا داینێ لەسەری مانگە دەقاتەکە یا هەر یەکێک لە ئێمە ئێستا ئێمە کاکە من بە حاضر ئەگەر ئیشم بۆ ئەەکەی بە حاضر ئێستا ڕۆژی هزار ناتەیەمێ بەڵام ئەگەر بێت و تا سەری مانگ چاوەڕێکەی هەموو ڕۆژە 3000 تەیەمێ هەمووی ئەڵێ کاکە تا سەری مانگ چاوەڕێک هەمووی ئامادەیە تا سەری مانگ چاوەڕێک بۆیە لە ژیانی دنیامانە لە مەسلەی نەسیئە عیبمان نییە هەومان حازرین جێبەجێەکەین بەس لە مەسایلی ئاخیرەتەکە ئەوە ئینسان ئەوێ خۆی بخەڵەتێنێ ئەفەرمێ ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئیمامی ئیبن قەیم ئەڵێ ئەم قسەیە لە کوێ دروستە یعنی لە کوێ تۆ بڵێ بڵێ من حازر نادەم بە قەرز ئەگەر حازر و قەرز وەکو یەک بوون بە ئەندازی یەک بوون ئەو کاتە ئینسان طبعا حازرە خاتە پێش قەرز طبیعەتی هەموو ئینسانی ئاو هەیە وە دروستیشە کێشەی نییە بەڵام ئەگەر قەرزەکە زۆر بوو کەسی عاقڵ نابێ بڵێ وەڵا لە پێناوی حازرەکە واز لەو زۆرە ئێنم قەت شتی وا نابێ قەتیش مرۆڤایەتی وای نەکرد هەر کەسێک لە ئێمە لە زۆر شتە لە حیاتە ینی مەرج نیە تەنها مەسائلی مادی ئەه لە مەسلەی زەواجە ئەگەر کەسێک پێ بوترێ بوترێ زەواجێک ئەەکەی ئەوەی کە بە دڵتە لە سە بیستە ئێستا حازرە بەڵام ئەگەر تەحملکەی دە ساڵ لە سە هەشتایە هەمووی تەحملەکە دە ساڵ هەمووی قبولێتی ئەو دە ساڵەی زۆر بە ئاسانی بەسەرا ئەڕوا و قبوڵیشێتی نەسیئەی لەویا پێ باشترە لە حازر بۆ چکە هاوتا یەک نین ئەویان لە 1970 ئەویان لە 1920 قیامەتیش کاتێک کە ئێمە باسی ئەەکەین و لە خزمەتی ئەوەستین هەر بە هەمان شێواز ئەفەرمێ ابن القيم إذا تساوى أنه جوابه أنه إذا تساوى النقد والنسيئة فالنقد خير هەروەها ئەگەر هەردووکیان بەقدرێک بوون نەقدەکە باشترە وإن تفاوتا وكانت النسيئة أكبر ئەگەر هاتوو جیاوازیان هەبوو نەسیئەکە زۆرتر بوو و باشتر بوو ئەوە نەسیئەکە باشتر چەند کەسێ لە بازاڕا بینی کار و کەسابەتی تەنها ئەوەیە شت بێنێت بە قەرز بیفرۆشێ باشە بۆی خێرێکی زیاتری دەستکەوێت ئەو هەموو تەحملەکە چاوەڕێکە بەس بۆی دەستی بکەوێت هەموو دنیا لە ئەوەڵەوە تا ئاخیر هەمووی ناگاتە هەناسەیەک لە هەناسەکانی ئاخرەت واللهی ئینسان هەرچی ترەی سەر زەویە لەو ڕۆژەی لە دایکە بێت تا ڕۆژێ ئەمرێ هی ئەو بێ ناکاتە بۆڵە ترەی ناو بەهشت ئیتر چۆن بەرابەر یەکترەک چۆن ئەم قسەیە چەند غەڵەتە و ئێمە شەیتانەمان خەڵەتێن ئەمە خۆمانی پێ بخەڵەتێنین ئاسایشی ڕۆحمانی پێ تێک ئەدا کە پێمان وایە کە وەڵا نەقد باشترە لە بەرامبەر نەسیە ئەمە بۆ ئاخرەت و دنیا بەکار نایە چکە دنیا فانی چییە لە بەرامبەر ئاخرەتە تۆ ئەو کەلیمە بەکاربێنی ئەفەرمێ وەکو لە مسندی ئیمامی ئەحمەد و ترمیزیە هاتووە کە ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله عليه وسلم فەرمی ما الدنيا في الآخرة إلا كما يدخل أحدكم إصبعه في اليم فلينظر بما يرجع ئەفەرمێت دنیا و ئاخرەت چەندێکە ئەندازەکەی هەر ئەوەندەیە کەسێک لە ئێوە ئاو پەنجەی بکات باشە بەناو ئاوا بەناو دەریایەکی گەورە باشە ئەوە دەری بێنێتەوە چەنێ ئاوی دەرهێناو لەناو ئەم دەریا گەورەیە ئەندازی تەڕی پەنجەکەی هەموو دنیا هەرەوەندەی کە ئەنەما ئەو بەحرە گەورە قیامەتە ئەو ئەوەندەی ئەگەر هەموو دنیای دەستکەوت ئەوەندەی دەستکەوت چی دەستکەوت هەموو دنیا ئەوەندەیە فإيثار هذا النقد على هذه النسيئة من أعظم الغبن وأقبح الجهل والله أجر كسي بڵێ وەڵا من ئەم نەقدەم ئەوێ ئەو نەسیئە گەورەیەم ناوێ ئەمە گەورەترین جاهیلە ئەگەر لە حل لە دنیای خۆمانە کەسێک بڵێ بڵێ وەڵا کاکە گیان من ڕۆژانە بە دینارێ ئیشەکەم بەڵام ئەگە پارەکە بوو بە مانگانە بوو بە دە دینار نامەوێ من دینارەکە ڕۆژانەم ئەوێ کێ هەیە ئەمە بکە؟ ئێمە لە سەمتێکا زانی جاری وە هەیە ئە کۆمەڵی حازر ئەدێن بۆی نەسیەیەکمان دەستکە چەند جاراومان نەکردووە ئەڵێ شش هزاری تێکە بۆ ماوەی مانگێک ئامادەین شش هزارەکە تەسلیم بکەین لە بەروی نەسی زیاترمان دەسک زۆری تر نمونە هەموو ژیانی ئێمە لەسەرەوە ئەڕوا نەسی ئەمان پێ باشترە لەگەڵ لەسەر چی ئەدەین بەسەر چیا سەر نەقدەکە قەرزمان پێ باشترە لە حازر لە هەموو کاتەکانی ژیانمانە ئەو هەیە بۆیە لە بەڕاستی لە مەسایلی ئاخیرەتیشا کە ئەگەر بێت و شێتان بێ بمان خەڵەتێنێ بێ زۆر وریانە تەعامل کەین ئەبێ خۆمان ڕاگرینەوە لە بەرامبەریان ئەی باشە دنیا هەر هەمووی بە نیسبەت ئاخیرەتەوە ئەو تۆزە ئاوەیە ئەی باشە عمری ئینسان چەندێکە بە نیسبەت ئاخیرەتەوە چییە؟ وەرە هەتا هەتای لەناو بەهشتا ئەمێنیتەوە چەند ڕۆژێکی کەم تۆ لەسەر زەویای تۆ بڵێ وەڵا ئەم چەند ڕۆژە کەمم ئەوێ ئەو هەتا هەتایم ناوێ ئەوە ئەقبەحی جەهلە ئەوە ئەسڵەن بە هەموو پێوەرە عەقڵەکان ڵێ ئەم کەسە شێتە تەواو نییە ئەی باشە کەسی عاقڵ ئەبێ چی بکە بێ ئەم عاجلەی ئێرە ئەم تۆزە دووسێ ڕۆژە لێگەڕێ لەبەر خاتری ئەوەی ئەو خێرە بەردەوامەی دەستکەوێ ئەی باشە ناکرێ ئینسان واز لە هەندێک شتی بچووکی بێمانا بێنێت کە ئێستا لە بەردەستیان بۆ شتێکەوە قیمەتی زۆ زۆر گەورەی لە ڕب العالمین نیهایەتی نییە ژمارەی نییە زەمەنی نییە مەکانیشی نییە چەند بەهش چەند ئەڕۆی هەیە وأما قول الآخر ئەگەر کەسێکی تر ئەڵێت طبعا کەسی یەکەم جوابمان دایەوە هەندو شەیطانە ئەتخەڵەتێنێ ئەڵێ کاکە نەقەت حاضر مەدە بە قەرز ئێمەش ئەڵێن کاکە گەر حاضر و قەرز بە قەدەر یەک بە قسەکەت تەواوە بەس کە قەرز زۆرتر بوو هەموو ژیانمان ئێمە تەنفیزی قەرزمان کردو کە فەزڵمان داوە بەسەر چیا سەر حاضری کەمە ئەی باشە ئەگەر هات و قەرزەکە بەهشت بێ و حازەکەش ئەم دنیا فانیە کەمە بێ ئەوە جوابەکەیەتی ئەی کەسێک کە ئەڵێ ئەڵێ کاکە من ئەم شتە یەقینی تایە دنیا ئەوی تر گومانی تێ ئێمە ئەڵێن باشە تۆ گومانت بە وەعدی خوا و وەعیدی خوا و سدقی پێغەمبەرەکان هەیە ئایا ئەو وەعدانەی کە خوا بە ئێمەی داوە ئەو هەڕەشانەی لە ئێمەی کردو ئەو پێغەمبەرانە عەلەیهیم سەڵات وسەلام کە شتێکیان بۆ ئێمە هێناوە تۆ گومانێ لەمە هەیە یان نا ئەگەر وتی گومانم هەیە کابرا کافرە بێ هەموو ئەوانەش کە خۆیان ئەیانەوە بدزنەوە یا هەر یەکێک لە ئێمە کە ئەوێ خۆی بدزێتەوە ئیمانێکی کاملی بە ڕەب العالمین هەیە ئەی بۆ لێرە تۆ ئەتەوێ خۆت بزیتەوە خۆت دوور خەیتەوە ئەگەر هات و ئیمانت بەمانە نەبوو یەقینت نەبوو یا با بڵێن ئەگەر یەقینت هەبوو دەی بڕۆ دەستکە بە ئیشکردن و هەوڵ بدە هەتاوەکو ئەو وەعدانەی خوا جل جلاله هەموو یەتە دی ئەو وەعدانەی پێغەمبەران علیهم الصلاة والسلام هەموو یەتە دی ئەی ئەگەر هاتوو گومانی هەبوو ئەڵێن کاکە بڕۆ سەیری قورئان کە بڕۆ سەیری مەلەکوتی ئاسمان و زەوی کە بڕۆ سەیری نەفسی خۆت کە بۆ یەقینە بۆ دروست بێ وجودی خوا قدرەتی خوا مەشیئەتی خوا وەحدانیەتی خوا زۆر کات ئێمە لە عقیدەی ئیسلامی شتێکی زۆر هەڵە حاڵی بوون ئێستا گەر کەسێکی غیرەدین مسلمان بێ ئێمە ئەڵێن ئەڵێن کاکە با لە عقیدەوە دەست پێ بکە خە لە چیەوە لە عقیدەوە دەست پێ بکە وەڵا وەرە پێ بڵە شڕۆتی لا إله الله ئەو کەبرا سەری لە تێکەچێت نایەتەوە ئێمە عقیدەیەکی بینراومان هەیە بینراو کە زۆر تەسیل لە ئینسانێک تخوا کێ هەیە کە دەسەڵاتی خوا جل جلاله ئەبینێ تەسیرێکی زۆر گەورەی لە نەکە یعنی ئەم شەو سەیری مەقالەیەکم کرد بەس گوڵی ناو ماڵان کچەکان هزار جۆر گوڵی ناو ماڵ هەیە هزار جۆر باشە ئیتر ڕەنگی جۆر بۆنی جیاواز کور ئەنوا و ئەشکاڵ ئێ جا کچی ئێمە هەر نازان گوڵەکانی چۆن پەروەردەکە لە ماڵەوە چۆن بە چ بیئەیەک چۆن کورە هەنێ لە گوڵەکان گۆرانیەوێ هەر عمری بە گۆرانیە ڕوە باشە بەسەر باڵایە هەڵی گەورە ئەبێ بەسەر هەڵنەیە سفر وشکەوێ چی ئاوی بیت و خزمەتی کەیت و نانی بی ناخۆ ئیلا نازی ئەوێ سبحان الله هەیانە بەس خۆریە هەیانە خۆری نایە بەس ڕووناکی گوڵۆپێکی سووری بۆ دانێ بەسێتیەوە بەشی خۆی هی خۆی ئەبات هەمانە ئاوی ئەوێ ئاو لە لادەیەکە بوون گوڵە بچووکیان داین ئەمەنە خستمە قوتویەکی بچووکە لە پەنجەرەکە دامنا بڕواکەن ئاوم تێ ئەکرد ئەچوم بۆ مزگەوت نوێژەوە تا هاتمە خەتم لێیا بوو ڕێک زیادی ئەکرد. بە چەند ڕۆژێک سەقفەکەی داگیر کرد یعنی بە دیوارەکانە هاتە خوارەوە ئیتر نەمانزای چی بکەین بەس کێشەکەی و بەس ئاوی لێ بڕایەکسە وشکە بوو ڕەشە بوویەوە کە ئەبووە سەفەرمان کردایە دەبەیەکی گەورەمان بێنە کونێکمان تێکردە لەژێر تک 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 کە ئەڕۆشتین و نەمان ناسیەوە ژوورەک نەمانزا چی لێ بکەین ئەمان هێنا بۆ ئەم ژوورەی تر پێچمان پێکە بەملا هەتا ئەخێنە وشک بوو نەجاتمان بوو لە دەست یعنی ئەمەیان ئاوی ئەوێ پێویستی بە ئاوە سبحان الله گوڵ هەیە ئاو داوشک بە عکسی گوڵەکانی ترەوە یعنی کە تۆ یت ئەمە چی ئەمە عقیدەی بینراوە کورە ئەمە هەمویان هاوار بۆ تۆ ئەکەن ئەڵێن الله والله گوڵێک نییە لە بەردەمیا دانیشی هاواری خوانێک کێمان هەیە بە سروش دڵمان خۆش نەبێ ئەی چەند عاشقمان هەیە بە پشتی سروش دڵیان خۆش ببینن پشتی سێوە ببینن پشتی گوڵەکە ببینن ئەو دەسە جوانە ببینن کە ئەمەی خەلق کرد المصور ببینن لە هەموو ئەو جوانیانە لەوە چی ئێستا ئەگەر حیساباتێ بکەین بڵێم گوڵی هەنار چەند دانە هەیە لەم ڕۆژانە سەڵەواتێک بوات و مانگی مەولودە ئەمویست بنووسم لە تۆڕەکانە وتم خوایە بە ئەندازی دەنکە هەنارەکانی هەڵەبجە سەڵەوات لە دیداری پێغەمبەری خوا صلی الله هەنارێکیان لەت کرد زۆر جوان بوو سەیرم ئەکرد پشتی ئەم هەموو جوانیە کە هەموو دەنکێک لەو دەنکانە ئەڵڵایەکی زۆر جوان لە پشتیەوە ئەدرەوشێتەوە ئاوا ڕەنگەدات دەی وەرە تۆ لە دیار ئەمە دائەنیشی لە دیار چ بەرهەمێ دائەنیشی لە دیار هەنجیرێک دائەنیشی دەنکی ناو هەنجیرەکە دائەنیشی والله ئینسان یعنی بۆچی گومان پیاکەم لە چی گومان پیاکەم ئەگەر گومانت هەیە بڕۆ کەون بخوێنەرەوە بڕۆ خۆت بخوێنەرەوە خۆت ئەی هاوار ئینسان چەندێکمان ئەوە مردین و چەندێکی ترمان ئەمرین هێشتا لە خۆمان تێنەگەیشت کەسێک ئەڵێن وڵا ئەوە شەهادەیەکی زۆر گەورەی درایە شەهادەکەی لە چیە درایە وڵا لە ئینە و ئەخەواتی ئینە باش لە یەک وشەی ئینسانە یان کە بەکاریێن دکتۆرایەکە وەرگر بەڵێ الحەمدلله زۆر باش کەسێکی تر یە دیراسێکی زۆر گەورە ئەکا سپێرەکانی ئینسان دەرەیە نەک هەموو یەک سپێر ئەڵێ وا سپێرەکەم دۆزیەتەوە بۆ دڵی ئینسان یەک بۆڕی سپێر هەیە لە ناو ڕانیە دەریێنم خەمە دڵی ئەی خوا جەزا باتەوە شادێکی دکتۆرای بن یەکێتر یە دوای زەمەنێکی تر کە ئێستا طب بەرەوە ئەوە ئەڕوا ئەم دەسە کە قرتا وەهای لێ بکرێ بڕوێتەوە جارێکی تر دیراسەی ئینسانە پێگە لكل داء دواء ئەبێ پێ بگا ئینسانیت کەسێکی تر یەت دیراسەیەوە کە ئەگەر بێت و کەسێک قژی گەشەی نەکرد ئەم کۆمەڵە مەوادە بخوا قژەکانی گەشە ئەکا کورە دە دکتۆرای بن یەکێک تر هەر یەکەی بە نەوەک باش ئەمە ئەمانە ئینسان بناسین نایناسین مرۆڤایەتی لە ئەوەڵەوە تا ئێستا مەژغوڵ مانوو هەر ئەگەڕێ و هەر ئەگەڕێ و هەر ئەگەڕێ باش ئەبێ دەسەڵاتی ئەو خۆیە چەند عەزیم بێ واللهی ئینسانیەت کۆ بێتەوە وەکو ماسا نووڕسی ئەفەرمێ بیانەوە یەک هەنجیر دروستکەن یەک هەنجیر لە ماسا نووڕسی زۆر وردەکار بووە یە بەس دیراسی قاڵبی هەنجیرێکە کە هەنجیرێک نییە قاڵبەکان هیچی تر ئەڵێ وەرە ئەم قوتولە بچووکە سەر دەرێن ئەمنێ خۆ ئەو ناوکوشتانەی کە تیاتی هەمووی تایە بە وردی ورد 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 دێ وەرە ئەمە بە قاڵب دروست کرد تۆزێ زیاکە تۆزێ قاڵبەکە بۆ زیاد تۆزێ تە زیاکە تۆ قاڵبەکە بۆ زیاکە دەی دەی قۆتا هەنجیرە دروستەکەی بەقەدەر کوڕی زەوی تۆ بەس قاڵب ئەوێ قاڵب داینێ هەتاوەکو هەنجیرە دروست ئەم لایەنانە گرنگە ئینسان کە سەیری ئەکا لەسەر وجودی خوا و زۆر کات یعنی ئێمە ئەمانەوێ بەرامبەرەکانمان بە قسە تێبگەێنین کورە بەرامبەرەکان بە بینین تێئەگەن زۆر کات ئینسان پرسیارەکە ئەڵێ بۆ خوا جل لە جەلالهو نابینم لەوە چێ مناڵەکەت بەیانی پرسیاری لێ بکە بڵێ دایکە ئەو خوایی کە تۆ شەو نوێژی بۆ ئەەکەی تا ئێستا نەمبینیوە هەموو نوێژێکی بەیانی بۆ سەرمایە ئەو دایکە تۆ بۆ دەست نوێژەگری والله تا ئێستا لەم ماڵی خۆمانە جارێ ئەو خوایی تۆم نەبینی تۆ زۆر بە میهرەبانی پێ بڵێ ڕۆڵە ئەخر ئەو خوایە من لەناو دڵا ئەبینرێ لەناو دڵمایە هەتا دڵم لەت نەکرێ کەس نایبی مەکانی ئەو مەوای ئەو جێگای ئەو بۆیە عەزیزەکانم مەسەلەی ئینسان ئەگەر یەقینت هەیە بەخۆوان خۆ مەدزەرەوە بەوانە بڵێ وەڵام من لە گومانە گومانی چی بەرامبەر بە ئاخرەت لە بەرامبەر ئەو دەسەڵاتە گەورە بۆ جوانە توی خەلق کردەوە بە هەوانتە ئەڕۆی ناڕۆی. ئەی باشە ئەگەر شکە هەیە گومانە هەیە بڕۆ بخوێنەرەوە دیراسەکە ئینسان بخوێنەرەوە کەون بخوێنەرەوە کورە خالقی ئاسمان و زەوی بخوێنەرەوە بزانە کێیە چۆنە دیراسەکە ئەبڕۆ بزانە چیت دەست ئەکەوێ خوایەکی ئەوەندە مقدس ئەوەندە نەزیه واللهی ئەوەی کە پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام فەرموویانە تایبەت پێغەمبەری خۆمان عەلەیه الصلاة والسلام کە دینەکە وەکو خۆی ماوەتەوە هەرچی صفاتی کەماڵە بۆ خوا گیان هەیە ئەبێ ئەو صفاتە کەماڵانە هەبن بەڕاستی ڕبوبیەتی مڵکی خوا لە چی لە چی خوا ئەکۆڵیتەوە لە مڵکی خوا ئەکۆڵیتەوە کێ خاوەنی خۆیەتی کام ملحید هەیە خاوەنی چاوی خۆی بێ کام کەسی دژ بە دین هەیە خاوەنی زمانی خۆی بێ کێ خاوەنی چی چەند کەسی جوانمان بینی دەستی لە دەستدا قاچی لە دەستدا چاوی لە زمانی لە دەستدا بەخوا لە حیاتی خۆمە دۆستی وەهام هەبووە لەوە ئەچێ ئەگەر پێکەوە دابنیشتایە تەختەتی هەزار ساڵمان پێکەوە دائەنا لە کوتوپڕێکە چاوەکانی لەدەستدا ئەوی تریان زمانی لەدەستدا ئەوی تریان نەخۆشیێکی زۆر سادەی گرت نەدۆزرایەوە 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 هەتا کۆتایی پیات و ماڵاوایی لێکردین ئەوی تریان گیرۆدە بەدەست مناڵەکانیەوە ئەوی تریان ژیانێکی زۆر کورت ژیانێکی پڕ لە نوقسانی هەر ئەم نوقسانە دەلیلن لەسەر وجودی کەماڵێکی تەواو بۆ ڕب العالمین هەموو ئەوانەی کە ئەیبیسین هەموو ئەوانەی کە ئەیبینین هەموو قسەکان هەموو فەرمانەکان هەموو نەهیەکان هەموو ئەوەی کە پاداشتمان لەسەری ئەدرێتەوە عقابمان لەسەری ئەدرێت واللهی ئەگەر هەموو ئەوانە بە کامیلی نەبن ژیان هیچ مانایەکی نییە و ژیان کۆتایی پێ هاتوو ئەگەر ئینسان سەیری حاڵی خۆی ئەکا ئەتۆ بە هەر یەکێک لە ئێمە بیر کاتەوە نوتفەیەکی بچووک لە ناو ملیۆنان نوتفە هەڵبژێرە لەگەڵ نوتفەیەکی دایکە یەکی کرد لە ناو ڕەحمی دایکە گەشەی کرد ئەم شکڵە جوانەی بۆ دروست کرا المصور دروست بوو دەستەکانی پەنجەکانی قاچەکانی چاوەکانی هەمووی هەمووی دایکم هەموو جارێ ئەیفەرموو ئەیفەرموو ڕۆڵە مناڵێکم لەبار چوو ئەوی ئەمەندە بوو ئەوی کە سەیرم ئەکرد برۆشی هەبوو برژانگی هەبوو پەنجەکانی تووکی پەنجەکانی هەبوو زۆر بچووک بەڵام هەموو شتێ مرۆڤێکی تەواو تەواو کێ ئەمە ئەمە کێ پێ عەتا کرد کێ ئەمانەی پێدا ئەی بۆ خواردنەکەی ناڵێ کێ ئەم تەنزیم و تەرتیباتەی بۆ کرد لە ناوکیەوە خواردن بخوات و دایک حەزی لە هەرچی بوو ئەو دایکە لە دەرەوە حەزی لەوە بڕواکەن جاری وا هەیە دایک پێ ئەکەن ئەویش لە ناوە پێ ئەکەن دایک ئەگری ئەویش ئەگریە سە دیڕاساتی نوێ غەم بخوا دایکەکە ئەویش غەمە خۆ عادز بێ ئەویش عادزە زۆر کات ئەڵێن ئەڵێن ئەو ئافرەتێکەوە حامیلەیە بێزوو ئەکا بە خواردنەوە ئێستا دیراسە کراوە ئەو مناڵە پێویستی بە هەر شتێ بێ ئەو دایکە حەزی لەو شتێ لاشەی ئەو مناڵە پێویستی بە هەرچی بۆ هاوارەکە لێەوە دایکی لێەوە ئیلا چاری نییە ئەبێ ئەوە بخوا هەتاوەکو ئەو ئیسراحەتەکە لەنا خوایەک ئەم مناڵ لێەوە فەرامۆش ناکە هەتا ئێسش دنیا لەوە سەری سوڕەمێنێ علم نایدۆزێتەوە باشە ڕەبتەکە چییە قسەیە نە ئیشارەتە نە تەزوێکی کارەبایە نازانین نازانین چۆن عازەکانی خۆی ئەگەیەنە بە دایکی وی دایکیەکە بوو نازانین هەمووان دەستەوسان بوون وەستاوین بۆیە بەڕاستی ئینسان کە سەیری ئەم حاڵە ئەک هەتاوەکو لە دایک ئەبێ و یەتە دەرەوە و ئەم عینایەتە وردە ئیلاهیە بە ئینسان ئەم حاڵ ئەچێ بۆ حاڵێکی تر گەورەتر ئەبێ دەی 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 گەشە ئەک تەشەنە ئەک باشە ڕەحمێکی بچوک بەختە دەنکە فاسۆلیایەک معقولە ئەوەنە گەورە بێ ئەو مناڵە هەڵگرێ ئێرادەی ڕب العالمین چەند عینایەتی بەم مناڵە کردووە والله سەیری هەر کە سەیری ئەمە بکە ئەزانێ ئەو کەسەی ئەم ئەم مناڵی دروست کردوە بە هەوانتە دروستی نەکرد خۆ ناکرێ ئەبە وردەکاری دروستی کە ئەدە دوای لەسەر زیاد چیەکە بیکە بمرە کۆتاو پێ بێ نابێشتیوە عقل قەدوا ناڵێ مەعقولە کەسێک بەم وردەکاریە ئینسانی دروست کردبێ فەرمانێکی پێ نەکا ڕێگریەکی لێ نەکا. هەندێ مافی خۆی هەیە پێی نەسەلمێنێ هەندێ مافی کەسەکە خۆی هەیە جێبەجێی کە هی دەوروبەری ناکرێ شتی وا ئیلا ئەبێ خوایەکە بێ و هەموو ئەم ئەوامر و نەواهیانەی کردبێ فلا أقسم بما تبصرون وما لا تبصرون قەسەم بەو شتەی کەوا ئێوە نایبینن و ئەیبینن هەموو هەموو إنه لقول رسول كريم ئە ئەمە چۆن زمانی جوبرائیل عەلەیه السلام چۆن دەرچوو ئەو قورئانە ئا ئەوهایە کە لەبەردەستیەوە خوا سوێنە خوا لەسەر کە ئەمە چۆن دەق لە زمانی جوبرائیلەوە دەرچوو ئەوە دەق هاتە سەر زمانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ ئەم ئوممەتە ئیتر ئینسان سەیری نەفسی خۆی کە سەیری دەوروبەری کە وفی ئەنفسکم ئەفلا تبصرون هەر ئەمانە بەسە بۆ ئەوەی خالقی خۆی بناسێ و یەقینی بۆ پەیا ببێ لەوە ئەچێ کەسێک پرسیار کات بڵێت ئەگەر خۆ یەقین هەبێ هەرە بێ ئیشکا کەسێک بەنمونە ئێستا من ئەزانم ئەمە ئاگرە یەقین ئەزانم ئاگرە قەت دەسی لێ ئەدەم دەسی لێ نادەم چونکە ئەزانم ئاگرە ئەم سووتێن ئەی باشە من سوور و بە یەقین ئەزانم ئەزانم کە ئاخرەت هەیە و ئەزانم خوا گیان و ئەچمەوە بەردەسی ئەی باشە بۆ دوا ئەکەوم لە کردەوە بۆ کردەوە باشەکان ناکەم بۆ من پرسیارە کەوابوو هەر کردەوەیەکی باشم نەکرد خەل لە یەقینما هەیە وەهایە نە هەندێ جار ئەم کەسە ئێ تەجاری بکە دەستی ئەسووتێنێ هەندێ جار غافڵە ئەمە گەورەشین ئەسووتێن جاری وایە ئەگەر لە خۆ شوێنەکە غافڵی کەوابوو لە کردەوەکانیشمان بە هەمان شێواز غافڵە بین هەنێ جار سوور ئەزانین ئەمە یەقینە و ئەچینەوە بەردەمی کەچی غەفڵەت وامان لێ ئەکا کوتوپڕ ئەکەوین بەلایەکە لە لایەکانە بۆ ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ ئاگات لێبێ ئەم دوانە پێکەوە چۆن کۆناوە کۆ ئەبنەوە چونکە ئینسان طبیعەتی ئاوایە هەندێ جار لایەنی یەقینەکەی کەمە بێتەوە چونکە یەقین پلەبەندیە زەنی ئینسان پلەبەندیە لە پەنجاویەکەوە هەتا سەد ممکنە ئینسان کاری پێ بکە جاری وایە ئیمانەکەی تەواو یەتە خوارەوە جاری تەواو بەرزە بێتەوە ئەوانەی کەوتوانە ئیمان گۆڕانکاری بەسەر نای هەڵیان کردووە وەک ابن القیم ڕەزا ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ هەتا علمت زیاتر بێ یەقینێ بەخوا بەهێزتر ئەبێ ئەها سەری ئیبراهیمی خەلیل کەن علمی یەقینی هەیە کە خوا دروست ئەکاتەوە بەڵام ئەفەرمێ پەروەردگارە ئەمەوێ ببینم چۆن ئیحیای مەوتا ئەکەیت و چۆن مردوو زیندوو ئەکەیت و ئینجا خوای گەورە پیشانی ئەدا ئەی ئیبراهیم عەلەیهی سەلام چۆن ئەوەلم تؤمن قال بەلا کورە چۆن ئیمانم نییە ئیمانم هەیە ولكن ليطمئن قلبي بۆ ابن القيم ئەفەرمێ فەرمێ ئینسان هەندێ جار ئەوێ اطمئنانی زیاد کە ئەوێ لە علمی یەقین بێتە سەر عینی یەقین علمی یەقینی هەیە بەڵام ئەوێ بە چاوی یەقینیش ببینێ هەوڵی بۆ ئەدا لە فەرمایشتێکا هاتووە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرمێ ليس الخبر كالمعاينة هەواڵێکە بە تۆ ئەگا وەکو معاینە نییە وەکو بینین نییە ئەوەی کە تۆ ئەیبینی زۆر جیاواز دوێنێ نەفرێکم بینی سووتە هاوار چۆن سووتە کە من بۆ تۆ یەکێڕمەوە ئێستا تەسیر لە تۆ ئەکە حتمما بەڵام ئەو تەسیرە نییە کە خۆم بینیم بە چاوی خۆم ئەگەر تۆ ئەتبینی بە چاوی خۆت ليس الخبر كالمعاينة باشە قەت وەها نەبوو جا سبحان الله کتێبێک هەیە تاوانە دەرونیەکان ئەگەر بۆتان کرا و کتێب بخوێنەوە زۆر ئیسفادە لێ کتێبەکە ئەسڵەکەی هی ئیمامی بوڵتیە شێخی بوڵتیە ماسا عمر ڕێشاوی کردێتی بە کوردی بە ناوی تاوانە دەرونیەکان ئەو کتێبی تاوانە دەرونیەکان زۆر گرنگ لە ئەوەڵەوە قسەیەکی زۆر جوانی هێناوە ئەفەرمێ خەتیبمان دوو جۆر هەن خەتیبێکمان هەیە فلیم دەرئەکا ئەگەر ئێستا تۆ سەیری فلیمێک ئەەکەی کاریگەری لەسەر تۆ دائەنێ جاریوە تا بەیانی خەوە بینی تۆ باشەوە بۆچی ئاوای لێ کرد ئەی نەیتوانی ملی لابە بۆی شمشێرەی بەرنەکەێ مەسەلەن لە مێشکی توێ ئەمێنێتەوە ئەگەر بە چاوی سەری خۆت ببینی زۆر جیاوازە ئەگەر لە فلیمێکە کەسێ بینی سووتا تەسیر لە تۆ کە لەسەر دەرونی تۆ جاری وا هەیە نەخۆش ئێنن سێرەکەم سێری فلیمێکی کردووە وەڵا نەفرێکیان سووتان یان نەفرێکیان سەر بڕی چیوانە تێک چوو و تەسیر لێ کردو خۆ فلیمیشە. ئەشزانێ فلیمە مناڵ لەوە چێ نەزانێ بەڵام گەورە حتمما ئەزانێ دێ کەچی تەسیل لێک دەی وەرە ئەمە بە چاوی سەری خۆی ببینێ ئەبێ چۆن چەندێک لە مێشکیا بمێنێت من هەندێ مردم بە مناڵی بینی و ئێستش لە بیرم ناچن سەد مردم دوای بینی و لە بیرم چێتەوە بەس ئەوانەیان لە بیر ناچێتەوە جارێک لە زەرگەتە لە پشتی شەستێکەوە کەسێکیان سووتانە بوو بەیانی ئاگری پێوە بۆ هێشتا قاچی ئەوە ئەجوڵە قەت ئەوم لە پێش لە ناچیان ئێستا خۆ گەورە بووم چل ساڵ عمر ئەو لەقتەی لە پێش چاو لە سیروان کە زۆر مناڵ بووم کە بیرەکە بیناکە سووتا ئازام سەد کەسێک چەندێک تیا سووتا قەت لە بیرم ناچێتەوە تەرمەکانیان ئەوە هەر هەموو ڕاخست بوو و قەتیش لە بیرم ناچێتەوە کە شەرواڵەکانی حاجی ڕۆفی برام مۆخی ئینسانی بێ قەت لە بیرم ناچێت بۆ چونکە بە چاوی خۆم بینیومە ئێستا ئەمە بۆ ئێوە باسەکەم کاریگەریەکی لەسەر ئێوە دانا باشە واللهی ليس الخبر كالمعاينة ئەگەر ئینسان خۆی ئەیبینێ زۆر جیاواز بڕواکەن لە دوای ئەو مردووی کە بینیم ئەوە قاچی ئەجوڵان هەتاوەکو پۆلی تقریبا سێ متەوەستا یا دوی متەوەستا نەمەوێرا نزیکی دارەمێت کەوم و بڕواکەن ئەوەندە کاریگەری لەسەر دانا دوای ئەوە هەندێک دۆست وتیان وتیان وەڵا مشریکی گەنج بن کورە بۆ مشرین بۆ خاتی وتیان وەڵا تۆ لە تەختە ئەترسی وەڵا لە حیبەتی ئەو مشریک نەوە من وردە وردە غیرەتم بایە بەرخۆ نزیک کەوتمەوە ئەگەنا نەمەوێرە بۆ چونکە بە چاو بینیومە بۆیە مەسەن یەقین پلەبەندیە زۆرە والله جاری وایە ئینسان خی گەورە شتێکی پیشان ئەدا یەقین پێ ئەکا لە دڵیا دڵی دا ئەمەزرێ تەسەور کەن جاری وا هەیە کەسێک خوا نیعمەتێکی لێ ئەسەنێتەوە بە کوڵ داوای ئەکاتەوە ئەیداتەوە جارێکی تر خۆ یەکەم جار هەر نەت بوو کە پێ عەتا کردی ئە ئێستا چێژێکی لێ وەرەگرێت تا مدەتێکی زۆر بڕەکە پەیوەندی لەگەڵ خۆیان ناپچڕێنێت چونکە ئەزانێت زۆر پتەوە لەگەڵ خۆیان هەندێ جار طلب ئەکا لە رب العالمین کە شتێکی پێ عەتاکە یەکسەر پێ عەتاکە لە خۆشی ئەو نعمەتە نازانێت چی بکە چۆن سوپاسی بکە کام زمان هاواری لێ بکە ئافرەتێک هەبوو وەزعی تەوا نەبوو خی گەورە مناڵێکی پێ عەتا کردبوو ئەوەنەی شۆردبوو خنکا بوو تەبعەن دوایی جەماعەت گلەیان لێکرد و ئەوانە خەڵک بەبیرمایان و کورە با بە گلەی چی لێکەن لە خۆشیان نێزانی چی بکە لە خۆشیان فعلا نێزانی چی بکە ئینسان معاینە زۆر جیاوازە لە خەبەر هیچ کەسێکیش نییە خوا خۆی پێ نەناسێنێ من زۆر معارزم لەگەڵ ئەو کەسانەی کە ئەڵێن میلەتی کورد بە تەقلید مسلمان بوو طبعا ئەو قسە قسەی زۆر هەڵەیە یەک کەس ناتوانێت بە تەقلید مسلمان ئەگەر خۆی بە چاوی سەر نەبینێ ئەگەر هەست بەخوا نەکا ئەگەر لە دڵیا خواگیان نەبینێ بڕواکەن بە حەیاتی ئەو کەسە ئیمان ناهێن و ئیمانی دانامەزرێ دانامەزرێ خۆ بە زۆر نییە دانامەزرێ یعنی تۆ تەسەور کە ئەگەر کەسێک ئیمانی بە تەقلید دامەزرابێ بڕواکەن هیچ کاتێک یا با بڵێم بڕ ناکات تا دوو ساڵ لە عمری خۆی ئیتر تەواو ئەکوژێتەوە چون ئیمانی مقلد لاوازە حتا ئیمامی ڕازی ئەفەرمێ ئیمان ئیمانی مقلد هەر جائز نییە تۆ تەڵقینی خەڵکەکەی چۆن تەڵقینی مناڵێکەکەی ئەڵێ ئەوە ئاگرە ئەو سووتێنێ و ئەویش دوو سێ جار دەستی پێوە ئەدا و ئەزانێ سووتا و تەواو وازی لێهێنا یەقینی پیا کرد بەخوا ئاوایە دایک و باوکمان پێیان وتین خوایەکەیە بەس کە چاومان کرایەوە هەتا ئەم لەحزەیە هەموو چرکەیەک ئەیبینین هەموو لەحزەیەک لەگەڵیا ئەژین چۆن ئیمانی پێنێن ئەوە کام تەقلیدە من کە دڵم ئەوی تایە کام تەقلیدە کە چاو ئەەکەمەوە لە هەموو شتێکە ئەوە بین بۆیە ئیمانی مقلد هەر جائز نییە لە شەرع ئەوەی کە هەیە لە واقعی ئەمڕۆیە هەمووی ئیمانێکی یەقینیە بە تەجاریب لە ئینسانە دامەزراوە زۆر کات ئەوترێ خوا جل جلاله نابینرێ ئێوە ئەزان لە زانستی فەلسفە معقولات لە محسوسات کەمتر نییە معقولات طبیعی وەکو محسوسات شتێکە بە عقل دەرکی پێ ئەەکەی هەرچۆن بە محسوسی دەست دەرکی پێکەی ئەو هەیە ئەگەر کەسێ بڵێ بڵێ من خوا نابینم بۆیە بڕوای پێ ناکەم ئەوە لە ڕیزی ئینسانەکان ئەچێتە دەرەوە چونکە زۆر شت هەیە لە ژیانە بە عقل دەرکی پێکرد نەک بە وجود و بە واقع و بە حەس با بڵێن بە هەستەکانی چونکە ژیانی ئینسان معقولاتی کەمتر نیە لە مەحسوساتی ئەفەرمێ ئەگەر هات و ئینسان چەندێک علمی کەمتر بوو لەو کاتە چەندێک کەمتر خۆی لە یاد بوو چەندێ خواگیان غائب بوو لە دڵەکەیە چەنێ جێگاکەی تێک دابوو لە دڵیا چەنێک هەوا بەسەریا زاڵ بوو چەنێک شەهوەت پەلاماری دابوو چەنێک نەفسی غەڕا بوو چەنێک شەیتان تووشی غڕوری کردبوو چەنێک پشتێنی لێ کردبوو بەرامبەر بە وعدانەی خوا پێیدا بوو چەنێک ئەمەلی درێژ بوو کە زۆر بژی ئەو دواتر تەوبە ئەەکەم چەنێک غافڵ بوو چەنێک دنیای فانی پێ خۆشتر بوو چەنێک ئەو شتانێک کە بە دەوری ئولفەتی پێوە گرتبوون نەی ئەتوانی بیپچڕێنێ و ڕزگاری بێ ئەوەندە ئیمانی کەسترە چەندێکیش ئەمانەت بڕی ئەوەندە ئیمانە زیاتر بەخوا مرۆڤی وا هەیە لەگەڵ هەموو هەناسەیەکە بە ناخی هاوارەکە یا الله الحمدلله هەموو هەناسەیە کە ئیداتەوە لە پژمەیەکە ئێمە هەموومان الحمدلله ئەکەین مافی ئەو پژمەیە نازانین بڕواکەن نەخۆش بوو دۆستێکم هەبوو وەفاتی کرد دکتۆر یحیی خوای گەورە عەفوی کە هەموو جارێ باسی ئەکرد ئەو کوڕێک بزماری ئەوە کردبوو خواردوو چۆ ناو سیەکانی ئەو بەدەمی وەسایی فەقیرە کردبوو ئەو کە هات ئەو دنیامان لێ هاتێک لە ناو سیا و تازە چی بکەین ینی بزمارە ڕۆشتووە ئەی وتیان ئللا عملیاتی فەتحی سەدری بۆ بکرێ و بکرێتەوە تا ئەو دەرزی ئەدۆزرێتەوە ئەو بزمارە هیچ چار نییە ئەی پژمەیەکی کرد و هاتە دەرەوە ئەی نەی ئەزانی لە خۆشیا چی بکە ئەی بە براکەیەوە چی و پێبی بەخشە چی و پێوی بەخشە ئەی ئەوەی خۆی تەواو کردبوو بە براکەشیەوە بیبەخشە ئەوەی بەخشە خوا ئەو لوتفەی لەگەڵا سنگم نەکرایەوە نەجاتم زۆری تر والله جاری وایە ڤایرۆسێک هەیە لە ناوە لەو بزمارە زۆر خەتەرتر بۆ ئێمە بە یەک پژمەیەتە دەرەوە نەجاتمان نەبێت چەند کەسێ لە جێیا کەوتو چیەتی چ مشکلێتی وڵا ڤایرۆسێک دۆستێکم کچێکی بچووکی هەیە تەبان لە پڕ لە ئیش کەوت ئەم کچە بەس چاوی ئیشێک ئێستا الحمدلله بەس دەسیمەوە وردەوە دەبێتەوە شوێنی خۆ ئەرێ ئەمە چیەتی بەس پێمان بڵێن ئەی هاوار هەچی دکتۆر بۆ گەڕا وەڵاهی ڤایرۆسێک نازانین چۆن داخڵ بۆ بە لاشەی ئەم مناڵە هەرچی سیستەمی لاشەی تێکیە هیچ ئیش نا بەس چاوی فەقیرە هیچی نەئەخوارد وردە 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 بکەوەرەوە سەر سکەی خۆت ئێستش فەقیرەوە بە ئەژنۆ ئەگام لێ کە کەوچک ئەوە چێشت بخوا ئەوە ئەژنۆی لێ بەرزیەکات ئەمە لە چیەوە ڤایرۆسێک احتیمالەوە پژمەیە ڕزگاری بووە لەو ڤایرۆسە کۆتایی بهات زۆر شتی تر نعمەتەکانی ڕب العالمین زۆر کەسمان هەیە هەناسەیەک لە خوا ناتوانێت ببڕ زۆریشمان هەیە ئەوەندە ئیمانەکەی لاوازە بێ ئەوەندە شەهەوات زاڵە بێ تەپوتۆز ئەنیشێ بەسەر ئیمانەکەیەوە بەسەر دڵیەوە ئارامی لێ تێکەدا والله ئێمە قسەکەمان لە ئاسایشی ڕۆحە کورە ئاسایشی ڕۆح بەچی دەستگیرە بێ هەتا لەو قەریب بی قورب زیاتر بوو ئاسایشە بەهێزتر دەروونە مرتاحتر هەتا لاوازتر بوو لاوازتر هەموو ئەمانەش کۆ ئەکرێتەوە لە دوو کەلیمە ئەو کەسەی بەسیڕەت و سەبری نەبوو علمی نەبوو سەبری نەبوو وردە وردە لەخوا دوورەکەوێتەوە و نائاسایش ڕووی تێەکە ئەو کەسش کەوا سەبر و یەقینی هەبوو بەخوا جار بەجار نزیکە بێتەوە منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون خوا ئەیان کاتە قدوە ئەگەر ئەم دوو صفەتە هەبێ سەبر گرتن لەگەڵ یەقینە کۆتایی دەرسەکە بە مەسئلەیەک هێنم کە ئیبن القیم باسیەکە ئێمە شتێکمان لێ تێکەچی باشە گومانم بەخوا باش بێ یا غەڕابووم بە دنیا نازانم کامیانە ئێستا ئەوەنە باسی غەڕایەتیمان کرد ئا حوسنی زەنەکەمان لێ تێکچوو چۆن دروستی کەین بڕیار دێ من و تۆ پێکەوە فەلاحەتێ بکەین ئەوە زەویەکە کردمان بە دوو لەتە ئەوە بەشی خۆ بەشی خۆم مەلا عمر دەست پێ ئەک ئەیکێڵێت و تۆوی ئەوە شێنێت و شعری بۆ ئەڵێت و. باش ئاوی ئەدا خزمەتی ئەەکە باشە خەریکە جێبەجێ ئەەکە لە پەنای ئەم هەموو خزمەتە جوانەی کە ئەیکات و ئەوانە زۆر ئومێدیش هەیە خوا ڕسقێکی باشی بە مژ لێرەوە زەویەکە ئەوە چیەکەی مەلاوەر کورە تۆ ئیمانە نییە بەخوا کاکە تۆ هەقە بۆ تۆوە نێژی کاکە بۆ تۆوە نێژی وەرە تۆ پەیوەندی کە بەخواوە حەقنە خۆی نێژێ ئەمەی من غەڕاییە ئەمە حسنی ظنی ئەوە حسنی ظنە کە کردەوەکانی کردووە شتەکانی خۆی پێچاوەتەوە و جوان اینجا خۆی تەسلیم بە ڕب العالمین کرد علەما فەرمونون تەوەکولتان وەکو تەوەکولی جوتیارەکان وەها تۆوەکانیان ئەخەنە ژێر خاک ئەخر تۆ شتەکەت فڕێ بدەی خەتەرە شتەکەی ئەخاتە ژێر خاک ئەوەنەی یەقین هەیە کە خوا ئەیداتەوە ناترسێ ئەمە پارەی پێداوە ئەیخاتە ئێرە ناترسێ لەوێ بڕزێ ئەزانێ خالقێک هەیە ئەیداتەوە زۆر زیاتری ئەدات ئەوە پێوتە حسنی ظن ئیشەکەی خۆت جێبەجێکە و اینجا پەیوەندی پێوەکە نەک هەر هەمووی واز لێ بێنی و چاوەڕێکەی بداتێ ناداتێ ئێمە زۆر کار لە حسنی ظننا سبحان الله ئەم حاڵەتەمان بۆ دروستە بێ هیچمان نەکردووە نەکردەوەیەکی چاک نە شتێک کورە دە دڵمان باشە خۆ ئەرحەم ڕحیم ئیشەڵا عفومانەکە بە ئیشەڵا نابێ بە کردەوەی باشەوێ بە زەوی کێڵان ئەبێ بە تۆ ناشتن ئەبێ بە ئاودان ئەبێ بە بژارکردن ئەبێ بە خزمەتکردن ئەبێ کردەوەکانیشمان ئەو بەڕاستی ئەبێ حسنی ظن وامان لێ نەکا دوورکەوینەوە ئەبێ بە یەقینێکەوە هەمومان پێکەوە هەوڵ بدەین جوهدێکی زۆر گەورە بکەین بۆ ئەوەی کردەوەیەکی وامان کردبێت اینجا بە گومانێکی باشەوە خوایە من ئەمەم بۆ تۆ کرد ئەزانم هەڵەشی تایە بەس بەخوا ئیلاهی لە من نوێژی جوانتر شک نابم بۆ تۆی کەم ڕۆژی باشتر نازانم تا بیکەم ئەخر لەمە زیاتر ناتوانم ببەخشم ئیلاهی ئەمەی کە بۆ تۆی ئەەکەم خوایە هەموویم کرد تەسلیم بە تۆم کرد یا ئیلاهی جوتیارەکە چۆن تۆکانی تەسلیم کرد ئەوە تەسلیمی تۆم کرد ئەمە حسنی ظنە نەک حسنی ظن ئەوە بێ کە من بێم پشتێنی لێ بکەم و هیچ شتێک نەکەم و چاوەڕێ بم خوا گەنمەکانیشم بۆ بنێژێ و بۆشم بژارکە و ئاویشی باو بشم دات نابێشتی خۆی بۆ خاتی گەورەی خۆت داوات لێ ئەەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عظەمەت خوای گیان سەلەوات و سەلام بە ئەندازی هەموو جوانیەکان بە ئەندازی هەموو هەناسەکان بە ئەندازی هەموو قەتەڕاتی مرەکەبەکان بە ئەندازی علمی خۆت بە ئەندازی جوندیەکانت بە ئەندازی مەخلوقاتت بە ئەندازی گەشەی مەخلوقاتت خوایە سەڵەوات ببارێنە بەسەر دیداری خۆشەویستمانە محەممەد صلی الله عليه وسلم ئیلاهی داوات لێ ئەکەین سەلامی ئەم مەجلیسەی ئێمەی پێ بگەیەنە ئیلاهی یەکەیەکە ناومان لە خزمەتیا بێنەوە عەرزی کە کە ئێمە مشتاقی دیداری ئەوین خوای گیان ڕەحمەت و کەڕەمی خۆت بەسەرمانە ببارێنە عەفومان کە بەزەی خۆت بەسەرمانە ببارێنە غەڕامان مەکە بە دنیا ئاسایش بۆ ڕۆحمان بنێرە ئاسایش بۆ دڵمان بنێرە ئاسایش بۆ ماڵمان بنێرە یا ئیلاهی تو گەورەی خۆت خوایە گیان دڵەکانمان ئارام کەرەوە ماڵەکانمان ئارام کەرەوە شارەکەمان ئارام کەرەوە ئایندەمان ئارام کە یا رب العالمین خوای گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە کەڕەمی خۆت بە ڕەحمی خۆت یا ئەکرەم الئەکرەمین خوای گیان ئێمەی گوناهباری خەجاڵەتبار بەخوا دەرگایەتر نییە تەقەی لێبین دەرگاکەی تۆ نەبێ یا ئیلاهی کەسێک نییە دەسی بۆ بەرزکەینەوە بەخوا تۆ نەبێ ئیلاهی بەخوا دەسی دوعاکانمان بۆ غەیری تۆ بەرز نابێتەوە بەخوا ئیلاهی سەرمان لە بەردەم غەیری تۆیا نەوی ناکەین سوژدە نابێن ڕکوع نابین دەیا ئیلاهی هەر یەک و کۆمەڵێک گرفت و کێشەمان هەیە بۆمان چارەسەر کە ئەومان بێحاڵ و ماڵە ماڵداری کە خوایە ئەومان بێحاڵ و ماڵە ماڵداری کە یا ئیلاهی خوای گیان هەموو شتێک لە لای تۆ سەهل و ئاسان لە ئێمە عەبد ناڕەحەتە ئیلاهی زۆرمان هەیە کەوا چاوەڕێی ماڵێک ئەکەین تیا بحەوینەوە خوای گیان ماڵی مادی و مەعنەوی پەروەردگارا پێمان عەتاکە بمان حەوێنەرەوە لە دنیاە ئاراممان کەرەوە یا ئیلاهی خوای گیان ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتاکە ئەومان بە مناڵە مناڵی ساڵحکە ئەومان قەرزارە قەرزی سەرشانی سووکە پەروەردگارا ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە یا ئیلاهی خوای گیان شیفای مادی و معنەویمان بۆ بنێرە شیفا بۆ دڵمان بنێرە شیفا بۆ ڕۆحمان بنێرە. دەروونمان ئارام کەرەوە یا ئەکرەم الئەکرەمین خوایە شیفامان بۆ بنێرە یا رب العالمین خوای گیان ئێمە بەهۆی گوناهەوە پەرێشان بووین پەروەردگارا ئێمەی پەرێشان هاتوینتە بەردەم دیوانی تۆ دڵمان ئارام کە و ئاسایش بۆ ڕۆحمان بنێرە یا ئەکرەمە ئەکرەمین خوای گیان لە گوناهی دایک و باوکمان ببوورە لە گوناهی برا و خوشەکانمان ببوورە لە گوناهی خزم و کەس و کارمان ببوورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵمان ببوورە پەروەردگارە لە گوناهی مامۆسا و قوتابیمان ببوورە هەر کەس مافێکی بەسەرمانەوەیە خوایە لە گوناهی ببوورە تو گەورەی خۆت خوایە هەر کەس گوێی لێمانە ئەمان بینێ ئیلاهی لە گوناهیان ببوورە یا رب العالمین یا ربی خوای گیان داوات لێ ئەکەین ئەم کەلیماتانەمان لێ قبول کە بمان جوڵێنە بۆ خێر یا ئەکرەم الئەکرەمین نێوچەوانمان بگرە بۆ خێر یا ئەکرەم الئەکرەمین لێمان ڕازی بە ئەی خودایە لێمان ڕازی بە ئەی خودایە لێمان ڕازی بە یا خودا ئێمە داوات لێ ئەکەین یا ئیلاهی ئێمەی گوناهکاری خەجاڵەتبار هەمیشە هانا بۆ لای تۆ ئەهێنین خوا ئێمە ئەو عەبدانەین ئەگەرچی گوناهیش کەین بەخوا غەیری تۆ شک نابێن بەرەو لای بڕۆین ئەگەرچی بێ ئەدەبیش بین بەرامبەرت بەخوا غەیری ڕەحمی تۆ نابین نابینین لە ژێر یا بحەوێنەوە خوای گیان هەرچی شەرمەزاری بێ بەسەرمانە بەخوا چاوەکانمان تەنها تۆ ئەبینە ئەی ئیلاهی بەخوا ئەگەر هەڵەیەکیشمان کرد خوایە بێ ئەدەبیمان لە خزمەتتان نەکردووە ئەوە شەیتان زاڵ بووە بەسەرمانا ئەوە بێ ئاگایی ڕووی تێکردوین ئیلاهی بەخوا حەزەکەین هەموو هەناسەیەکمان لە بیری تۆیا بین هەموو لەحزەیەکمان قورب بێ لە زاتی موبارەکی تۆ یا ئیلاهی تو گەورەی خۆت خوایە عەفومان کە تۆ عەفوت پێخۆشە ئەی ئیلاهی و عەفومان کە خوای گیان ئێمەی گوناهبار هەموو یەکشەمەیەک لێرە کۆ ئەبینەوە یا ئیلاهی ئەم دوعانە بۆ تۆ بەرزەکەینەوە بەخوا پەروەردگارە زۆر مەجالیس هەیە ئێمە بۆی بڕۆین ئێمە هاتوین لە مەجلیسی تۆیا دابنیشین لە خزمەت ئاياتی تۆیا دابنیشین لە خزمەت فەرمایشتی پێغەمبەر گیانە صلی الله علیه وسلم دابنیشین دەیا ئیلاهی قبوڵمان کە خوایە قبوڵمان کە خوایە قبوڵمان کە یا رب العالمین یا ربی خوایە گیان سپاردە لای تۆ قەت زایە نابێ خوایە وا خۆمان نەفسمان پەروەردگارا کردەوەکانمان، ژیانمان، ئاخیڕەتمان، سەرەمەرگمان، هەموو شتێکی خۆمان پەروەردگارا سپاردەی تۆ کرد یا رب العالمین. هەموو شتێ پارێزراوە لای تۆ یا ئیلاهی چرکە ساتێمەمان دەرە دەستی خۆمان هەموو شتەکان خۆت بۆمان سەرپەرشتی کە تۆ خۆت پەروەردگارا خاوەنمان بە یا ئەکرەم الئەکرەمین خوای گیان هیدایەتمان بدە بۆ خیر لە شەڕ بمان پارێزە بەخوا پەروەردگارا زمانی دوعامان نییە هاوار لە تۆ ئەکەین بە زمانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خوایە ئەو خۆشەویستەمان داوای هەر شتێکی لێکردی بە ئێمەشی عەتاکە پەنای پێگرتووی لە هەر شتێ ئێمەشی لێ پەنا بدە یا رب العالمین یا ربی خوایە گیان ئەم دوعانەمان لێ قبول کە خوایە ئەم دوعانەمان لێ وەرگرە خوایە ئەم دوعانەمان لێ وەرگرە آمین آمین والحمد لله رب العالمین صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش ئێوەش بوورێ خوا لێمان قبوڵ کە.